خلاو رئيس بو بینرانی خوشوستی تلویزیونی کوملا برمتی اوریانی او کارم نه خدمت دی و عزیز زین بو پیشکش کنی گشتیا والکانی سر لبانی امرو پین شمه اسار سر دی ری گرین ترین حوالکان کو بو نوی پرسارانو کادری درمان لا ایلام برز راگرتنی یادی پیمان گلوانی لا مهابد یان ندزدانی یکی گل بریندارکانی شورشی جینا لا سردشت من گرتن لخواردنی چوار بند کراوی محکوم به اعدام لزندانی قزل حسار ارشی دوباره هزام یکانی سناب و سر بنمالای محمدی دخستنی کافتریای ایرالانش به بیانوی حجاب لسنا قربانی بونی دیان کز به های تقین وی بومب لمراسمی قاسم سلیمانی و من گرتنی شر روژه پزشکان لبریتانیا درجه حوالا کن کبونوی پرستارانو کادری درمان لعیلم روژه چوارشما سی زیمانی بفرانبر پرستارانو کادری درمانی نخوشخانکان ایلم لنارزایتی بدوخی خراپی پیشه و معیشتی کبونو و پیرا پرتکان پرستارانو کادری درمانی نخوشخانکان ایلم لکبونو که دا دروش مکانی پرستار هاور که ما فکر دست برکو برو بری ناشی او من نویت یان برس کردو توا پرستاران خوازیاری پیدانی حق دست دوخ راوکان بر نصر وی استی تعرفه پرستاری پرداختی کارانو اضافه کاری دا مزراندنی پرستاری نوی گورانی گری بستکان کم کردنوی ساعتی کارو چون نصر وی استی حق دستو مزایا بر برز را گرتنی یادی پیمان گلوانی لمحابت روژی چوارشما سینزی بفرانبری 1402 هتاوی مراسمی سر روژی لدائق بونی پیمان گلوانی لگیان بخت کردوانی شورشی جینه لشاری مهاباد با وجداری بنامالو کومالگ لازادی خوازان لسر مزاری و همیشه زیندوا بره وچو پیمان گلوانی لدائق بوی مهاباد و روژی چواری پوشبر 1402 للاین هزام یکان و رفیند رو پاش دو هفته اشکنجدان لگرتو خانه اطلاعاتی ورمه روانه نخوشخانه و شارک را بلام روژ یجده پوشبار با هوی خورسی بری نکانی جانی لدسته روژی چوارشما بنماله و یان بخت کردوا هوره لگل جمارگ لخلکی آزادی خوازی محابت لسر مزاری کبونه و رزگان لبیره و ریکانی گرد یان لدستان یکی گل بریندارکانی شورش جینال لسر دشت روژی سی شما دوانزه بفرانبر 1402 تاوی برزین حمزه زاده مندالی برینداری تمن 16 سال و خلکی سردشت کاتگ لنخوشخانه خمینی ورمه نشترگری بودکرا یعنی لدست و پیزان یاریکان برزین حمزه زاده پایزی سالی رابردو پاش دست بسر کرن للاین هزکان رژیم و هر دو گرچیلی لجیر اشکنجه سرکودگرانی کمار اسلامی دا لدست نو براو لما و یک سال و دو منجی رابردو دا چندین جار توشی حت نخواروی استی و شیاری و بهوشی بو چند جار با مبستی چار سر پزشکی روانه نوانده درمانی کن کراو با او تی سرچاو خود جایی کن نوانده امنی کن لدوی نوا بنامالای حمزه زاده یان لجر گوشار دانوا تا لمیدیایی کردنوی او حوالا رگریب کن من گرتن لخواردنی چوار بند کراوی محکوم به اعدام لزندانی قزل حسار روژه چوار شما سینزه بفرانبر چوار بند کراوی محکوم به اعدام لزندانی قزل حساری کرج بناوکانی انور شیخا کامران شیخا خسرو بشارت و فرهاد سلیمی که هاو دوسیه داود عبداللهی بون دستیان داوته من گرتن و پیزانی هریکان او چوار بند کراوه پاش گواستنوی داود عبداللهی بو بندی تاک کسی دستگیان داوتا منگرتن لخواردنو استا چوار روژه منگرتنی ترگان را گندو روژی دوشمه دوانزه بفرانبر حکم اعدامی داود عبداللهی لحالک دا معنی لخواردن گرته بو لزندان قزل حساری کراج جبجه کرا بدوالی سی داردانی قاسم عبدستا ایوب کریمی و داود عبداللهی استا مترسی جبجه کرنی سزای اعدامی کامران شیخا انور خزری خسرو بشارت و فرهاد سلیمیش لعرده او بند کروانه لسال یشتاوشتی اتاوی با تومتی کشتنی امام جمعی مهابد تکدانی آسایشی ولاد اندامتی لگروپتون دا اجروا مصحب یکان تبلیغ دجی نظام و محاربه با اعدام محکوم کرده
ئێرشی دووبارەی هێزانیەکانی سنا بۆ سەر بنەماڵی محەممەدی. ڕۆژی چوارشەمە سێنزەی بەفرانبار ئیدارەی تلاعاتی سنە بۆ جارێکی دیکە هێرشی کردە سەر ماڵی محەممەد جەعفەر محەممەدی و دووربوونین و ئامێر ئەلکترۆنیکیەکانیان زەوت کرد. هێرشی دووبارەی هێزەکانی ڕژیم لە حاڵێکدا کە محەممەد جەعفەر محەممەدی و دوو کوڕی بەناوەکانی سیروان و مرتەزا لە ڕۆژی دووشەمە چواری بەفرانبارەوە دەست بەسەر کراوە. ڕۆژی دووشەمە دوانزەی بەفرانبار محەممەد جەعفەر بە دانانی وەسیقا ئازاد کرا، بەڵام دوو کوڕەکەی هێشتا لە گرتوخانە و ناوەندە ئەمنیەتیەدا. ناوبراو باوکی سێ کوڕی گەنجە کە لە ڕەوتی شۆڕشی ژینە دەست بەسەر کرابوون. ئێستا ناوەندە ئەمنیەتیەکان دەیانەوێت لە ڕێگەی پەروەندەسازی بۆ محەممەد جەعفەر محەممەدی سزای زیندانی بەسەردا بسەپێنن. داخستنی کافەتریای ئایرلاند بە بیانوەی حیجاب لە سنە لە درێژەی گوشار و هەوڵەکانی ڕژیم بۆ سەپاندنی حیجابی زۆرە ملێ ڕۆژی سێشەممە سێنزەی بەفرانبار کافە و چێشتخانەی ئایرلاندی سنە بەهۆی پابەند نەبوون بە حیجابی ئیجباری داخرا. چێشتخانە و کافەتریای ئایرلاند لە شاری سنە لە لاپەڕەی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی ئینستاگرام ڕایگەیاندووە کە بەهۆی ڕەچاونەکردنی حیجابی ئیجباری لەلایەن کڕیارانەوە تا کاتێکی نادیار داخراوە. شایانی باسەکە پێشتریش چەند کافەتریای دیکە لە شاری سنە بەهۆی پابەند نەبوونی مشتریەکان بە یاسای حیجابی ئیجباری لەلایەن ئیدارەی ماکنەوە داخرابوو. یان لە دەستدانی سێ کەس بەهۆی خواردنی مەشروباتی ئەلکولی لە ماکۆ. لە ڕۆژانی ڕابردوودا سێ هاوڵاتی خەڵکی شاری ماکۆ لە پارێزگای ورمێ بەهۆی خواردنەوەی مەشروباتی ئەلکولی گیانیان لەدەستدا و 20 کەسی دیکەش ژەهراوی بوون. بە وتەی سابر جەعفەری داواکاری گشتی شاری ماکۆ لە بەرهەستیاربوونی بابەتەکە دەست بەجێ بڕیاری لێکۆڵینەوە دراوە و چوار فرۆشیاری مەشروباتی ئەلکولی دەست بەسەر کراوە. جێگای ئاماژەیەکە لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستان کڕین و فرۆشتنی مەشروباتی دەستکرد زۆر زیادی کردووە و بەشێک لەوانەش بەناوی مەشروباتی بیانی دەفرۆشێن یان ئێتانۆڵیان تێدەکرێت کە زۆرجار دەبێتە هۆی نابینایی و مردنی مرۆڤ. بە پێی راپۆرتە فەرمیەکان ساڵانە لە ئێراندا 100 تاکو 120 کەس بەهۆی خواردنەوەی مەشروباتی ئەلکولی ناستاندارد گیانیان لەدەستدەدا. کۆبوونەوەی کرێکارانی ڕاسمی نەوت لە ئاغاجەری و سەکۆی ئەبوزەر. ڕۆژی چوارشەمە سێنزەی بەفرانبار کرێکارانی ڕاسمی نەوتی شاغەڵ لە ناوچەی ئەمەلیاتی ئاغاجەری و سەکۆی نەوتی ئەبوزەر دژ بە جێبەجێ نەکردنی داخوازیەکانیان کۆبوونەوە. کرێکارانی ڕاسمی نەوت خوازیاری وەلانانی سەقفی هەقدەست، وەلانانی ئاستەنگیەکانی بەردەم سەنەواتی خانە نشینی، گەڕانەوەی و بڕەپارەیە کە لە ساڵانی ڕابردوو وەکو باج لەسەر هەقدەستەکانیان کەم کراوە بە کردەوە دەرهاتنی مادەی دەی یاسای ئەرک و بەرپرسیارەتی پێرسۆنێلی نەوت و کۆتایی هێنان بە دەستێوەردانەکانی دەوڵەت لە سندوقی خانە نشینی کرێکارانی سەنعاتی نەوت بوون. ناڕەزایەتی کرێکارانی ئابنیەی فەنی ڕێگەی ئاسنی ناحیەی شمالی دوو. ڕۆژی چوارشەمە سێنزەی بەفرانبار کرێکارانی بەشی ئابنیەی فەنی پرۆژەی ڕێگەی ئاسنی شمالی دوو لە ناڕەزایەتی بە گوشارەکانی خاوەنکار بۆ نوێکردنەوەی قەراردادەکانیان کۆبوونەوە. بە وتەی کرێکاران بە تازەیی پەیمانکاری ئەو پرۆژەیە گۆڕاوە و قەراردادێکی تازەی بۆ کرێکاران دابین کردووە کە تەنیا لە بەرژەوەندی خۆیدایە. خاوەنکاری تازا گوشاری بۆ کرێکاران هێناوە تاکوە و گرێبەستە واژۆ بکەن، بەڵام کرێکاران خۆیان بواردووە و ڕایانگەیاندووە کە ئەبێت چەند بەرگەی و قەراردادە بگۆڕێت. بە پێی زانیاریەکان خاوەنکار یەک مانگ هەقدەستی کرێکاران هەڵدەگرێت و مافی دەربڕینی ناڕەزایەتیان لێدەستێنێت ئەگەر بەڵگەی تۆمارکردنی دۆخی کاری زیاتر لە سێ مانگ دوا بخرێت. کارفەرما دەتوانێت هەقدەستی کرێکاران دوا بخات. ئەو بڕگانەی لە گرێبەستەکە داهاتووە بووەتە هۆی نیگەرانی کرێکاران و حازر نین ئەو قەراردادە تازەی واژۆ بکەن. قوربانی بوونی دەیان کەس بەهۆی تەقینەوەی بۆمب لە مەراسمی قاسم سولەیمانی. ڕۆژی چوارشەمە سێنزەی بەفرانبار 1402 تاوی و هاوکار لەگەڵ ساڵوەگەڕی کوژرانی قاسم سولەیمانی مەراسمێک بە بەشداری هەزاران کەس لە گۆڕستانی شاری کرمان بەڕێوە چوو، بەڵام دوو بۆم تەقیەوە و بەهۆیەوە دەیان کەس بوونە قوربانی. سەرەتا بەرپرسانی شاری کرمان هۆکاری تەقینەوەکەیان کەپسولی گاز ڕاگەیاند.
بەڵام کاتێک بێنە و فیلمی قوربانیان لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کرایەوە، دەستگای هەواڵنێری تەسنیم وتی کە هێرشی خۆکوژی بووە. دواتر ڕایانگەیاند کە دوو بۆمب بە مەودای 700 متر لە یەکتر تەقیوەتەوە و بووەتە هۆی کوژدانی 103 کەس و برینداربوونی 188 کەس. بە پێی دوایین زانیاری بۆمبی ئەوەڵ لە نزیک گۆڕستان و بۆمبی دووهەم لە بازگەی پشکنین تەقیوەتەوە و هێشتا هیچ گرووپێک بەرپرسیارەتی هێرشەکەی لە ئەستۆن نەگرت. ڕەفاندنی پزیشکێکی خەڵکی بۆزنورد بە بیانۆی سوکایەتی بە سپای پاسداران. دکتۆر محەممەد شوجاع یەکێک لە پزیشکانی شارەزا لە نەخۆشیەکانی دڵی منداڵان لە شاری بۆزنورد، هاوکات لەگەڵ بڵاوبوونەوەی هەواڵی کوژدانی ڕەزی مووسەوی، یەکێک لە سەرکردەکانی سپای پاسداران لە سووریا بە تۆمەتی سوکایەتی کردن بە ناوبراو دەست بەسەر کرا. بە پێ زانیاریەکان ئەم پزیشکە دوای کوژرانی مووسەوی لە هێرشەکەی ئیسرائیلدا ستۆریەکی لە هەژماری تایبەتی خۆی لە ئینستاگرام لە ژێرناوی ئێمشەو لە باڵەخانەی ئێمە بۆنی کۆتلێت دێت بڵاو کردەوە. سیستمی دادوەری ئەم ستۆریەی کردووە بە بەڵگەی تۆمەتبارکردن و هۆکاری بەندکرانی ناوبراو و بانگەشەی ئەوەی کردووە کە سوکایەتی کردن بە شەهیدان وەک سوکایەتی کردن بە پیرۆزیەکان. کوژران و برینداربوونی 5 سوختبەر لە کەلەگان و ئیران شار. ڕۆژانەی سێشەممە و چوارشەممە 12 و 13 بەفرانبار لە دوو ڕووداوی هاتوچۆی جیاجیا لە محوارەکانی کەلەگان و ئێران شاری بەلوچستان 4 سوختبەر گیانیان لە دەستدا و کەسێکی دیکەش بریندار بوو. بە پێی راپۆرتەکان ڕۆژی سێشەممە بەهۆی پێکدادانی دوو ئۆتۆمبیلی سوختبەران لە محوەری کەلەگانی سەربە شارستانی سەراوان، دوو سوختبەر لەوانە منداڵێک لە نێواگردا سوتان و سوختبەرێکی دیکەش بریندار. لەلایەکی دیکەوە ڕۆژی چوارشەممە ئۆتۆمبیلی سوختبەرێکی بەلۆز لە گوندی کاسکینی سەربە ئێران شار بەهۆی کێشەی تەکنیکی وەرگەڕاو، بەهۆیەوە دوو کەس لە نێواگردا سوتان. وە دواین هەواڵ سەوارتە بە مانگرتنی 6 ڕۆژەی پزیشکان لە بەریتانیا. پزیشکان و کارەبامزانی بەریتانیا ڕۆژی چوارشەممە 13 بەفرانبار بۆ شەشەمین ڕۆژی بەردەوام لە ناڕەزایەتی بە ناڕوونی دۆخی پیشەیی و کەمی هەغدەست لە شاری لەندەن کۆبوونەوە. بە پێی راپۆرتەکان ئەمە گەورەترین مانگرتنی پزیشکان لە بەریتانیا لە ماوەی 70 ساڵی ڕابردووە و تا بە ئەمڕۆ 30,000 نۆرەی نەخۆش هەڵوەشێنراوەتەوە. بە پێی زانیاریەکان 4500 پزیشکی کارامۆز لە ناوەندە دەرمانیەکانی بەریتانیا کار دەکەن و حەقدەستیان لە ئاست پزیشکانی دیکە زۆر کەمە و دەوڵەت هیچ پلانێکی بۆ دامەزراندنی هەمیشەییان نییە. بینەرانی خۆشەویست، گەشتی هەواڵەکانتان پێشکەش کرا هەرشاد و تامەران.